بینەرانی HD گەڕیان، میدیایی گەڕیان، بیسەرانی 94.1، سڵاوتان لێبێ. ئەمڕۆش زۆر بە باشم زانی و بە پێویستم زانی لە خزمەتتانا بم. ئەمڕۆ چوومە ناو قووڵایی گەرمیان. چوومەوە بۆ گەرمیانی سەربەرز، بۆ گەرمیانی خۆشەویست، لەگەڵ دوو هونەرمەندی زیادە ئەزیز، کاکە دیاری زەنگەنە و کاکە هەوراز شوانکارە. یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم، خۆشحاڵتان کردم. کاکە ئامانجیش یەکێکە لەو ئاسپە جوانانەی مەنتیقەی گەرمیان. ئامانج گیان تۆش زۆر بەخێر بێی، خۆشحاڵت کردم. خۆشەویستان من ڕاستەوخۆ لە خزمەتتانام. هەڵبەتە ماشەڵا ئەم ڕۆڵەی کۆنگرەی ڕۆژنامەنووسیم هەیە کاک برانم، هەموو کامێرە و live بووین. سپاس بۆ خوا تەتەورمان کرد، مۆبایلەکانمان لابرد، هەمووی بوو بە کامێرە. ئیتر ئێستا یەعنی کەناڵی تەواوین کاک جەزا، وایە؟ دەستخۆشی بۆ برای بەڕێزم کاک جەزای ساز، زۆر زۆر سپاسی ئەکەم، ئەمڕۆ هاوکارییەکی زۆر باشی کردین. دەستخۆشی بۆ کاکە ڕێباز، ئەویش ئەمڕۆ هەڵەسێ بە هەموو ئیشی مۆنتێر و سپاسی کاکە گۆران شۆخان ئەکەم، ئەویش ئەمڕۆ live ی تەلەفیزۆنەکەی بۆ کردوونەتەوە. زۆر سپاس بۆ کاک بورهان کە live ی page ی ڕادیۆی میللی گەڕیانی بۆ کردمەوە و تیکتۆکەکەشی بۆ کردوومەتەوە. دەست و چاوو خۆش بێ خۆشەویستان، share ی کەن. ئەمڕۆ دوو گۆرانیبێژ، دوو هونەرمەندی دەنگخۆش لای منە. کاک دیار زۆر بەخێر بێیت، زۆر خۆشحاڵت کردم. هەڵبەت کە ئەڵێی دیار دیاری زەنگەنە یانی زەنگەنەی گەرمیانەوە. وایە. وایە؟ یاخوا بەخێر بێی. ئەو mic ەی من تۆزە feedback ە ئەگەر بۆم چاکەن مەمنونتان ئەبم. خۆشەویستان ڕاستەوخۆ لە خزمەتتاناین 0771 471 52 64 ئەمە ئاسیایە بابە. 0771 891 75 75 ئەمە وا ئیستاپە ئەتوانن لە کوردە بەڕێزەکانی ئەوروپا پەیوەندیمان پێوە بکەن. 0750 727 85 35 ئەمیش هەر ڤایبەرە بۆ کوردانی تاراوگە پەیوەندیمان پێوە بکەن. خۆشەویستان سپاسی ئاوی لایفی سلێمانی ئەکەین کە سپۆنسەری ڕادیۆی میللی گەڕیانە و ئاومان بۆ دابین ئەکا لە یەکی مانگ تا 30 مانگ. سپاسی کۆمپانیای فازلین ئەکەم، سپاسی کۆمپانیای ئایکیو ئەکەم کە هەموویان بوونە سپۆنسەری ئێمە و بە خۆبەخش بە کوردیەکەی پارەمان لێ وەرناگرن، یاخوا ماڵیان ئاوا بێت. سپاسی یەک بە یەکی ئەو کارمەندانەی ڕادیۆی میللی گەڕیان ئەکەم کە هەمووی بە خۆبەخش لێرە ماندوو ئەبن، دەستان خۆش بێت. بەڕێزان ئەمەوێ بچمە لای گۆرانیەکی کاک دیار و دوایی داغڵی بەرنامەکە ئەبین. ئامان ژیان ئەڵێن تۆش بەسەرهات و بەزم و ڕەزمی خۆشە لایە، دوایی ئەچینە لای تۆیش. کاک دیار ئاماژەی گۆرانیەکەم بۆ بەی مەمنونت دەبم. ئینشەڵا گۆرانیەکی ناوچەی خانەقین و جەلەولایە. ئیتر خۆی گۆرانی فلکلۆرە و. زۆرم پێ خۆش دەم خۆش. کاک جەزا ئەڵێن سەوت کزە بە عام هی قسەکردن. ئێ. قەساوەکەی عەزیز باو بەیەو باو. تەور بەریدا بەو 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 خانمای خاسەکەم بەو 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 خانمای خاسەکەم ئای پای چەپت وەبانە بەو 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 دیەی ڕاسەکەم پای چەپت وەبانە بەو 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 دیەی ڕاسەکەم. جبتی چاودێری ئازیز باو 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 وەک پیاڵەی چینیە جبتی چاودێری ئازیز باو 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 چون پیاڵەی چینیە لا قەسوە خەیتەی ئازیز باو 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 خانە پندینیە لا قەسوە خەیتەی ئازیز باو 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 خانە قندینی بەو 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 خانمای خاسەکەم بەو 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 خانمای خاسەکەم ئای پای چەپت وەبانە بەو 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 دیەی ڕاسەکەیم پای چەپت وەبانە بەو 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 دیەی ڕاسەکەیم. قەسر و خانەقی نازیز باو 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 سەر حدود ئێرایان قەسر و خانەقی نازیز باو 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 سەر حدود ئێرایان گشتی بە قوربان عەزیز باو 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 چاوی لی جایرایان گشتی بە قوربان عەزیز باو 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 چاوی لی جایران باو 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 خانمای خاسەکەم باو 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 خانمای خاسەکەم ئای پای چەپت وەبان عەزیز باو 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 دیەی ڕاسەکەیم پای چەپت وەبان عەزیز باو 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 دیەی ڕاسەکەم. دەمت خۆش بێ یاخوا بەخێر بێیتەوە گۆرانیەکی خۆش مۆرتی مەنتیقەی خۆشتانە وابزانم وایە؟ وەڵا مەنتیقەی دەور جەلەولایە زۆریەکەی جەلەولاوە و ناوەیە. یەعنی لە ئەسڵا کێ وتوێتی؟ وەڵایی لە ئەسڵا خۆی فلوکلۆریی دەور خانەقینە ئیتر کە بڕوام بێ. دەست بە دەست وتراوە با بڵێین. تر ئا ئا. ئێ کەوا بێ یەعنی موڵکی خانەقینە. موڵکی خانەقین. دەست و دەمت خۆش بێ سپاست دەکەم. کاک ئەحمەو خۆشناوەتی هەردوو چاوو ماجەکەم ئیتر ئاوایە کاکە من دوای گۆرانیە تۆم بیرەکەوێتەوە خەجاڵەتم ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ کاک ئەحمەو خۆشناوەتی بەرپرسی هەموو پەیجەکانی تەلەفیزۆن و ڕادیۆی میلی گەڕیان گیان بەڵێ باشە باوکم جا منە بێ ئاوا بکەمەوە ها ئاوا باشە ئێ کۆرە نەوەڵا خۆ عاجز نابم. دەستت خۆش بێ ڕێباز گیان. چاوی یەک بە یەکی هەوادارانی جەلال گۆڵەی ماجەکەم لە. تیک تۆک کە admin ەکەم کاک دیلان و کاک ڕێبازە سپاسیان ئەکەم. کاک بوران وابزانم هەفتەی پێشوو بوو برادەرێکمان جەڵدە لێیە سێ بران خوا لەیەکیان نەکا یەکێکیان حاجیە یەکێکیشیان تۆزێ سەری ئەخورێ لە مەسەلەی مەشروب و شت. ئیتر لە خەسخانە بووین دکتۆرەکە هاتە دەرەوە جا ئەو برایی نازانێ کەسیان ئەخۆنەوە با بڵێم ئیتر هەموومان ئاوا وەستا بووین وتی برای ئەم پیاوە کە لە ژوورەوەی جەڵدە لێ یاوە کێیە؟ وەڵا کاک حاجی و ئەو برایی تری وتی ئێمەین فەرموو. وتی مەشروب خۆرە براکەتان. ئەی حاجی نازانێ. وەڵا حاجی سەیری کرد وتی ئەخواتەوە؟ وتی نازانم. وتی کاکە پێمان بڵێن ئەگەر مەشروب خۆر بێ چارەسەرێکی هەیە ئەگەر مەشروب خۆر نەبێ چارەسەرێکی تری هەیە. وتی کاکە ئەخوا یا ناخوا؟ ئەمیش لە شەرمی براکەیە هەر ئەیو وەڵاهی من مەعلوماتم نیە و دەتۆ بە کاک جەلال بڵێن وتم وەڵاهی من نازانم برا برای تۆیە من من چوزانم خۆ من قەت لەگەڵیان نەدانیشتوم و نەچوومەتە دەرەوە ئەلاکولین دکتۆرەکەیان تووڕە کرد وتی کاکە یەک جار ئەڵێم ئەیخوا یا نایخوا وتی وەڵاهی ئەوەی من بزانم دوێنێ ئێوارە تەرکی کرد ئیتر لە دوێنێ ئێوارە و نەیخوارد. تاوان کاک حاجی هەر شاخی لێ ڕوا وتی بۆ مەتی وەک وتی وەڵاهی ئەونەی من بیزانم لە دوێنێوە تەرکی یاوە ئیتر نازانم ئێجا وتم دوێنێ چی خۆ ئەویش لە دوێنێشەوە جەڵدە لێ یاوە کاکە ئەرە وەڵا حورمەتم بۆ جەنابیان هەیە ڕێباز ئەمڕۆ گلەیمان لێو هەیە کاکە تۆ بۆ تاخیرە بی کاکە ڕۆژێ کۆمپیوتەرە دەسووتێ ڕۆژێ سەلاجە دە ڤۆڵتاجێ دانێ برامە ماڵیەوە دای ماڵی تەقینەوەی تایە کارەباکەتان لەسەر کوێ باوکم ئەوەش دەوری هەیە وەڵای کوڕێکی ڕفیقم لە دایرەی کارەبایە پێڵم چارەسەرێکتان بۆ بکە ئێ با بەخۆ خەڵکەش هەر وەکو ئێوە کارەبای ڕەئیسی مۆلیدەی هەیە ئەگەر وەکو مۆلیدەکەی بازاڕی ئێمە نەبێ بە شەرەفم لەسەر traffic light ەکەی فلکەی کاوەیە هەر بووین بە پەنگ بەدەستیەوە باش کاکە هەوراز تۆش زۆر بەخێر بێی. چاومانم کاک جەلال گیان. هەیە سەوتی؟ ئاها. هەوراز شوانکارەش خەڵکی مەنتقەی سەنگاوە با بڵێن وایە؟ وایە زۆر ڕاست. دا کەوابێ ئەمڕۆ لە هەدەفم ماوە هەردووکیان گەرمیانین زۆرم پێ خۆشە. چاو ماچە بەڕێزی. هەوراز گیان تۆ زۆر دەرکەوتووی لەگەڵ هونەرمەندەکانا بە عام بەڵام چۆن ئەڵێی وەکو ئەم هونەرمەندانەی ترنی بە دایمی چونکە تۆ وابزانم کەسب و کاسبی و هینێکی تایبەتی خۆت هەیە وایە؟ وەڵایی من وەکو پیشە پیشەم گۆرانی نییە بەس وەکو حەزێکی خۆمە حەزەکەم بیڵێم. هەر زۆر چاکە. لەگەڵ زۆربەی گۆرانیبێژەکانیش هەر کاک ڕێباری مەلازادەیا وتومە، هەر کاک ئارمان شارەوانیا وتومە، لەگەڵ زۆربەیانشان وتومە بەڵام لەبیر نییە. بەڵێ ڕێزمان هەیە بۆ هەر هەموویان دەستت خۆش چاوو بێت. ماچم بەڕێزی. خۆشەویستانە چینە لای گۆرانیەکی خۆشی هەیە نییە پەیوەندیە باوکە ئاه. لە گەرمیانەوە پەیوەندیان کردووە ئەڵێ کچ دەڵێ منیان دا بەشوو ئەی جا خۆ هەرە یەن بەشوو برا خۆ هەر هەرە ببی بەشوو بەڵێ کێمان لەگەڵایە ئەلو ئەلو کاک سلام علیکم. ئای علیک السلام و رحمە اللە و بەڕەکاتو. باشن کاک یاخوا هەر باشن کشتان. قوربانت بم لە گەرمیانەوە؟ بەڵێ لە گەرمیانەوە. ئاک سڵاو لە تۆش و هەچی گەرمیانیش هەیە. بە قوربانم وەڵا داواکاریم هەیە لە کاک دیار کچ دەڵێ منیان دابە شوو بڵێ. بە سەر ئەو جووتە چاوە. بەسەر چاو بەسەر چاو. بە سەر چاو ئیشەڵا مەجالی تیا ئەبێت و بۆشت ئەڵێ. ئەو live ەکەی خۆی زیا کردووە مەقەر بن باش دەست و چاو خۆش بێ ڕێزمان هەیە بۆ هەموو گەرمیانی ئازیزەکان بەسەر چاو ئەگەر مەجالی تیا بوو یەک کۆپلەش بێ پێشکەشمان بکە ئەچینە لای گۆرانیەکی کاک هەوراز و ئەمە هەچی شتێتەوە بۆ گوێی من بە قوربانە بم ئە ئەی هاوارە ئەو لە مەزاخانەکەم دەست خۆش بێ ئەچینە لای گۆرانیەکی کاکە هەوراز و یەینەوە خزمەت. ئەم گۆرانە پێشێ بە ڕادیۆی گەڕیان و دەبینیان و بیسەرانی خۆشەویست بە کاک جەلال گوڵەی خۆشەویست. کورە شووی نەکرد بە منێ ئەیوت نەبوونا شووی نەکرد بە منێ ئەیوت نەبوونا شووی کرد بەو کابرا ئەڵێی مەیموونە شوونا بە دڵی بەخوا باوک مردێنە پێ تۆی دا باشوو دوژمنی منە دوژمنی لالە و گوڵ و نەسرینە خەوێکیان دیبوو بە من و بە تۆوە لێرۆ هەردووکمان سۆزان بیخەین بە درۆوە لێرۆ هەردووکمان بیخەین بە درۆوە شلە بەی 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 شلە بەی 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 بە دارەوە عاشق باڵاتم نەرمە ژەرمە بەهارەوە دارە پێرارەوە. کورە دایە ڕەنێ جاڕۆم دایە ڕەنێ جاڕۆم هەر عەزیەت باری دایە مەینەتیەکەی تۆم سایە و سێباری دارەکەی دونیا بۆ کەس نامێنێ کاک جەلال تا سەر لە بنیا بۆ کەس نامێنێ تا سەر لە بنیا شلە بەی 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 شلە بەی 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 بەری بایانە بەری بایانە بەری بەیان زۆ خۆشە دەست لە مێلانە دەست لە مێلانە. بمبە بۆ بازاڕ زێڕ فرۆشم کە بمبە بۆ بازاڕ چاوان زێڕ فرۆشم کە بمدە بە گوارە بۆ خۆ لە گوێمکە گەر گوارەم نەکرد شێتە بمدە بە کاوە بمکەرە بارو بۆ پیز و هاوە بمکەرە بەرو نەرمە ژن بۆ پیز و هاوە شلە بەی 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 شلە بەی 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 بەری بایانە بەری بایانە بەری بەیان زۆ خۆشە دەست لە مێلانە دەست لە مێلانە. یاری کاک قادر مریاسی کاک ڕێباری مەلازادە ئەو گەورە هونەرمەندانە. یان. کورە پێ بنێوەبان گوڵی قاڵیاکەم پێ بنێوەبان شێتە گوڵی قاڵیاکەم قەزای تۆ بکەوێ لە نۆ ماڵیاکەم قەزای لێم کەوێ باوان لە کوڵوا دیرێت تەوە لاو کردوم لە خەوم و لە خوێش خۆت بە خەلیفە و چاوان منیش کە دەرێوێت خۆت بە خەلیفە و منیش کە دەرێوێت شلە بەی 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 شلە بەی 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 بەری بایانە بەری بەیان زۆ خۆشە دەست لە مێلانە دەست لە مێلانە. کورە بازان لە کێوان کەو لە کەو بووار بازان لە کێوان کاک جەلال کەو لە کەو بووار تاکەی بێکێشم جەفا لە لایار بەردێ ببارێ کاک بورهان بە ملێنۆ دێیە دوور بێ لەو جێیەی کە تۆی هاتێیە دوور بێ لەو جێیەی وەڵا کە تۆی هاتێیە شلە بەی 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 شلە بەی. هەوراز گیان ئەی ئافەرم. ئەو گۆرانیە زۆر خۆش بوو بەلای منیشەوە زیاتر هونەرمەندی خۆشەویست چاک بوو تەواومان کرد بانگی پیرۆزە ئیشێکی باشە کرامان ژیان ئەو گۆرانیە با بڵین زیاتر کا قادر مەریاسی لە ئاهەنگی بکوزا و شتایی وتەوە. بەڵێ بەڵێ ناڵێم زیاتر جەنابیان ئەیوتەوە دەست و دەمت خۆش بێ سپاس دەکەم خۆشەویستان ئەوەی کە کێشەی live ی هەیە زۆر نووسیویانە ئەڵێ گوایە live ەکە تەواو نییە ئەوەی کێشەی live ی هەیە یەک جار بچێتە دەرەوە عیب نەبێ و بچێتەوە ناوە چاکە بێتەوە وایە بابە ئیتر بەخوا کاکە ئەم کەناڵی ئێمە هەر وایە کورە کەناڵی فەقیریە قوڕی کوێ بکەین بەسەرمانە دەسەڵات نییە. هاوڕێیەکی خۆشەویستم هەیە کاک بورهان، کاک مەریوانی شێخە، لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆی هەیە. تەبان لەگەڵ کەیوانە هاوڕێن با بڵێن. ئەوەی کە ڕەفیقی من بێ ڕەفیقی کەیوانیشم. کەیوان مازدایەکی کڕی بوو، ئەها مازدا سوورە تەختەکان ئەوەی کە light ەکانی ئا ئاوا هەڵەیرێتەوە. جا ئەو مازدایە بەس ئەو light انەی بە کەڵک گێ، گینا یەک شوێنی بە کەڵک نایە. ئەویش ئەوەی هەیە کە ئیشی پێیەکەی light ەکان خۆی هەڵەیرێتەوە دوایی دایرێتەوە. وەڵا وتی لە بەنزیخانەیەک ئەم پەترۆڵێکی پێ بووە بەنزینی تێکردبوو کەیوانیش ڕێک هاتبوو لە دوایەوە وەستا بوو ئێ پەترۆڵ بەرزە ئەو مازدایش هەر بە عەرزەکەوەیە وەڵا وتی کەیوان وتی بەنزینم تێکرد وتی ئەوم زانی پەترۆڵ بەجی دانا ڕێک چوو بۆ سەر بۆنی دەکەی کورە هێواش ماڵەوە بێەوە تۆ چیەکەی ئێ ئەمیش داماوە نایبینێ پەتڕۆڵ بەرزە و ئینجا ئەم سەیارەیەش بڕوام پێ بکە ئەڵێی سەیارەی مناڵانە ئا ئەونە بەرزە جا کەیوان هەموو جارەکە سوارە بووی باوکە ڕۆ پشتم ئێ وتم کاکە وە تۆ خۆو تووشی فەقەرات و ئینزلاق کردووە کەی سەیارەیە خوا ماڵاواکە بە قورعان درگاکەی ئەڵێی هی مناڵانەیەکە ئیکەیتەوە وەڵا ئیتر خۆ کاک مەریوان ئیسراحەتی خۆی وەرگرتبوو ڕێک چوو بۆ سەر بۆنیدەکەی دواکەی وتی کە دابەزیم سەیرەکەم کەیوانە. وتی ئەرێ وە کاکە تۆ چیو کرد بۆ خاتری خوا بۆ لەو سەیارەی منە دا؟ ئەی وتی منیش وتم کاکە ئیوان تۆ چیەکەی لێرە؟ ئەی وتی کاکە هاتووم بەنزین تێکەم ماڵە ئاوا بێ. ئەی وتی منیش هاتووم بەنزین تێکەم. ئەی وتبی نابێ کە بەک دانێی تۆ سەیرێکی ئاوێنەکە کەی وتبی وەرە کاکە سواری پاترۆڵەکەی من بە. وتبی ئاخر من ئەم لایم نییە. وتبی باشە کاکە لە ئاوێنەکەی ترەوە. ئەگەر تۆ هیچ بینی لە دوای ئەم سەیارەی منەوە هەقی قسە هەبێ. وەڵا ئەلا کولین خۆی بە جدی مازداکە 18 وەرەقەی پێ هەبوو. ئێمەش وەکو ڕێزێ وتمان گوناحە و مەعقول نییە تۆ قەس هینی لێیاوە زەرەرێکی زۆرە لێیاوە کاکە با هیچ نەبێ بۆی ببژێرن. وەڵا کە چوین بۆ مەنتقە سەناعیەکە تەبعەن 30,000 دوکانمان کرد تیان یەک دوکان هەیە کاتی خۆی دانەیەکی لەمە هەڵوەشانووە تمەز ئەمە و یەک دانەی تری تیا بووە ئەویش لە کەرکوک بووە هێناویانە لە سلێمانی فرۆشتویانە. وەڵا کە چوین وتم دەنگ مەکە ئێساڵە بۆنیدەکە هیچ نەبێ بە وەرەقەیە. کەچی کورە کاک جەلال یاخوا بەخێر بێی فەرموو چایان بۆ ما وتم وەڵی کاکە زۆر زەروری نە بەیانی کورە مردینەوە نەگەڕاین بۆنیدێکی ئا ئەم مازدایەمانەوێ ئاوا سەیری کرد وتی هەیە وتم چەمەلەغەکەی وتی چەمەلەغ و light یشی هەیە ئەی وتم ئەمە بۆ خۆمان بە چەنە وتی بۆنیدەکە نۆ وەرەقە وتم ئێ وتی light ەکانێکی سێ وەرەقە وتم هۆ تۆ بەجدیتە وتی چەمەلەغەکانیش بە دوو وەرەقە ونی بۆ کاک جەلال گۆڵەی. وتم یەعنی بۆ حسابەی تۆ بێ سەروو 20 دەکا وتی ئەی وایە کاکە وتم بەسەر ئەو جووتە چاوم تۆ حەوت بە بە من من مازاکەی کەیوانێ بۆ وێنم ئەیەم بەخۆ ئاخر ئەزانی چۆنە ئەی من چی لێ بکەم هەر ئەو دوانەی تیایە ئەی وتم تۆ بەتەمای مای ئەوە بەمە بێنیتەوە وەڵا ڕێک و پێک مامە کەیوان وتی بابە هەڵیەوەشێنم بە زاتی خوا هەڵمان وەشانبوو بە هەمووی هەمووی شتەکان کابرایەکمان هێنایە سەر دوو وەرەقەی هەینێ. کاک شمەیو نزیکەی 23 وەرەقە من بەم بە بۆنید و بە light و کاکە ئەوە عەقدەکەی و 18 وەرەقەم پێیا وتم بابە کابرا ماڵی خۆیەتی بۆنی دێگا یا بە دە وەرەقە ئەوە کەی مشکیلەی تۆیە جا لەم شەوانەیە باسی ئەومان نەکرد لەگەڵ کاک مەریوانا زۆر پێی پێکەنیم خوا ئاگای لێ بیرم کەوتبووە هەر مردم ئەو مایکەم بۆ بەی بە ئامانج مەمنونت دەبم کاک دیار. کاکە ئامانجی گوڵ. ئامانج گیان ئەڵێن مکەسەراتی زۆرێ لایە. زۆر بەخێر بێی. قوربانێ بم چاوم ماچەکەم. عاسفی تایبەتی کاک دیاری. وەڵاهی من لە کفری هەر خۆمم ئیتر لەگەڵ هەر کەسێکا بێت بۆ شارەکانی تریش ئەچم کێشەم نییە. یەعنی هەموو کفری بەس تۆی تیای؟ بەڵێ. وەڵا باوکم تاقانەی. ئەشەدو. زیاتر لەگەڵ کاک دیار لەگەڵ کاک هەڵمەت تر بۆ شێ. وەکو هونەرمەند بێجگە لە کاک دیار و کاک هەڵمەت کێی تری تیایە؟ وەڵاهی کاک عەدنان جاسم بوو ئەو وازی هێنا ئیتر ڕاستی هونەرمەندێکی بەو شێوەی تیان ینی هەندێکی کەسی تر هەیە کە ینی خاوەن هونەرێکی جوانن لە ڕوویم پیاوانە لە بەرەڕی خۆتانەوە بەڵام زیاتر بۆ تایبەتی گۆرانی ئەڵێن ینی بۆ گشتی نییە هەمووی تایبەتن ینی هونەرەکەیان داخراوە باش گۆرانیان بڵاو بێتەوە ئەو تۆ من کە تەلەفونم لەگەڵ جەنابتا کرد تۆ وت. بە قورعان زۆریان نایەن حەز ناکەن بێنە سەر کەناڵ و تەلەفیزۆن و ئەو شتانە. هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ خۆ. وەڵاهی هۆکارەکەی کاک جەلال ئێمە لە یانی بمانەوێ و نەمانەوێ تۆزێک ناوچەکەمان تۆزێک هێشتا ئەو شتانەمان ماوە بە حەقەت ڕێزم هەیە. خوا بابە من پێ دەڵێم ئەڵێم زۆرترین بینەری جەلال گۆڵی لە گەرمیانەوەیە. کاک جەلال سوێن بەخوا یەک شتو پێ بڵێم هیوا هەیە پڕ بە دڵی خۆی حەزەکات لەبەر قسەی خەڵک نایڵێ. ئەها تێگەیشتم. تێگەی یانی تێگەم. ئیتر کاریگەری قسەی یەکتریمان لەسەرە بە کوردیەکەی ئەوەی. باش ئەڵێ کاک ئامانج بەسەرهاتی گوێزەرەکە با بگێڕێتەوە ئەوە چییە؟ گوێزەکەی ئەوە گوێزەکەی. گوێزەر یا ئەم برادەرە وازانم گوێزەری نووسیوە. گوێ گوێزەکە ئێ گوێزەکە، گوێزەکە. تەواوە گوێزەکە. کاک ئەوە ساڵی پار بوو لە کەلار حەفلەیەکمان بوو حەفلەیەکی زەواج بوو بەڵێ. ئیتر چووین ئیتر سودفە من ئەو کاتە لە زانکۆ دەوامە کرد بە دوای منە هاتن و ڕێمان کەوتە بازاڕ ئیتر لەسەر ئەو عارەبانانە لە کەلار ماشەڵا بازاڕی کەلار خۆشە ئیتر کاک دیار چوو 2 کیلۆ گوێزی کڕی بەڵێ. حەزی لێ بوو ئیتر وتی بۆ ماڵەوە و ئیتر خۆشمان چەندانێکی لێ خۆین کاک جەلال سوێن بەخوا لە حەفلەکە سەرچۆپی گوێزی خوا سوێن بەخوا بانگی باوکی زاوامانەکە سەرەکەین دوان لەناو دەستیانەتی والله کاتی شیرینی خواردنەکە هەیە با بڵێن فاسیلە یەکەم باش. سوێن بەخوا لایلۆنەکەی چی تیا نەبوو برای زاوا عەلاگەکە بەتاڵ بوو. ئەوە چیا دەمت گوێزە تم لە کوێ ئاوردت؟ لەورە هەیە لە هەیە ناو سیارەکە شتەکە نەماوە. ئەی ناو سیارەکە هەیە وایە زانی بۆ خێرێ ناو قەی ناکاوە هەدیەی کاک دیار بووە بۆ بووک و زاوا خۆ خەڵک هەرە بێ هەدیە بێنە بۆ بووک و زاوا. وەڵا خزمایەتی لەگەڵ هێنا بوو. تخوا ئینجا بە خزمی خۆیش زانیویتیانەوە هەرەی خۆن وەڵایی بەداخەوە منی لێ بوومایە منیش دەستم پێ ئەکرم خوا خۆ. جا گوێزەکە چاکیش بوو؟ ئا شازی گوێز. باش ئامانج گیان چی ترێ هەیە لەگەڵ کاک دیار لەگەڵ ئەو جا ئەو مەنتقەی ئێوە ئێستا با بڵێن مەوسمی حەفلەی زەواجە وابزانم هەرچی ژن بێنە ئیلا بێ حەفلەی بۆ بکا مەجالی تیا نییە. مەجالی تیا نییە ڕاستە. ئێستا کەمێک کەمی کردووە بە سای چونکە بەم نەخۆشی کۆرۆنا و ئەمانەوە و شارەکەشمان بچووکە ڕاستی بە حەقەت هەمووی یەکتریە ناسێت و خزم و کەسی یەکە بەڵێ. بۆیە ینی بۆ نمونە لەو شارە ڕۆژێک دوو تازی هەبێ حساوکە لایە شارەکە چۆن بڵێ تازیەبارە بێ ئەمەش کاریگەری لەسەر حەفلە و شتی ئێمەش کردووە. وەڵا ڕاستە. و ناوچەکەی ئێمەش گەرمە و ئیتر تۆزێ خەڵکەکەمان ئیتر ئەنواع شتمان بەسەرا دێ. کاک دیار خۆی یانی نەڵێم لە ڕوو خۆی ئینسانێکی یانی دڵ سافە دڵ پاکە دەست نانا بە ڕووی کەسەوە لە حەفلە و شتا کاکە لە حەفلەیەک بووین هەر لە کفری ئیتر کاک دیار کێشەی نییە تۆ وەرە بڵێ ناوم بخوێنەوە پارێکی پێندەی دڵی کەس ناشکێنێ مناڵێکەوە نەدێ کێشەی نییە دەستی خۆش بێ. گەنجێک هاتبوو ئیتر با بڵێین ئەوە 18 ساڵێکە بوو 17 18 ساڵێکە بوو ئیتر وتی ناوی خۆی وت پیرۆزبایی لە بووک و زاوا ئەکا و بەخێراتنی میوانەکان ئەکا کاک فڵان ڕایت فڵان نەقیب فڵان بۆ ئیتر ناو چەند مەسوولێکی وت ینی نزمە نزمەکەیان پلەی نەقیب بەسەرەوە بوو ئیتر مامە دیاریش زۆر بە ینی بیری نەما کاتێک کە ئەو شتانەیەوت بەری کرا لاوتی ئێ باوە گیان هەزار نارداوە هەزار ناریدا بوو ئێوەتی باوە گیان هەزار نارداوە ئەمە مووە چی لێ بکەین؟ جا باشە ئێوە لە فەوجا حەفلەتان کردووە یان باش کاک ئامانج وتت زانکۆشت تەواو کردووە؟ بەڵێ. لە چ بەشێک؟ وەڵا زمانی کوردی. ئای ئافەرمەوە بۆیە وا بە پاراوی قسە ئەکەی. خۆی لاجی گەرمیانی زۆر خۆشە. وەڵا ڕاستە. ئا بەس تۆ ڕێک بە ئەسڵیەکەی قسە ئەکەی بە زاراوەی کوردی دەستت خۆش بێت. قوربانت بم. شتێکی تریشم بۆ هین کە وەڵای شتێکی تریان بۆ نووسی ڕۆی. داواکاری زۆرە. باش ئەچینە لاو پەیوەندیە سێمەوە لای تۆ. کاک ئەحمەد خۆشناوەتی بەڕێزمان لەگەڵایە لە هەولێری قەڵاونارەوە. سڵاو لە برا گەورەی خۆم. سڵاوی لێبێ شاب ئەوە چیە ئەڵێن دوو ڕۆژە سامتە تەلەفون و شتەکە هیچ نەبووە خۆ. ئەوەی من؟ ئەی نازانم کوڕەکان وتیان تەلەفونی بۆ ئەکەین جواب نایەتەوە. بەخوا کاکە کاک ڕێباز و لە مێسنجەرەکە نوکە جەڕەتی بۆ کردبوو. ڕێباز سەلاجەیان سوتاوە فۆڕمات بۆتەوە. کاکە لە مێسنجەر نوکە جەڕەتی بۆ کردم خەتای منە. ناوەڵا خەتای تۆ نیە. نا تۆ مەزبوتی بڕوا ناکەم کێشەو هەبێ. لە کاک ئالان پرسەر لە کاک ئالان تەلەفۆن جواب دەداتەوە یان نا؟ ئەڵێ لە مسنجەرەوە نوکەم بۆ کردووە جاران وا نەبوو. کاکە هەر لە مۆبایلەکەش نا لە مێسنجەر نوکەی کردووە. بەخوا شەهاب من بۆ یەکەم خوا هەڵناگرێ چکا من فریم پێ نیە دایە خاتەوە بە فریەکەی بۆ مەکە. ئەی وانیە؟ کاک ئەحمەد دەنگ و باسی هەولێر بابە. واڵا کاکە هەولێر گەرمە. نا ئەی ئاو. وەڵاهی ئاوەکە لای ئێمە سێ ڕۆژ جارێکە. دڕان ئێ. تا ئێستا پێنج ڕۆژ جارێک وەستا بۆتە سێ ڕۆژ جارێک. پێنج ڕۆژ جارێ؟ پێنج ڕۆژ سەعات و نیوێکمان هەبوو. باوکە ڕۆ جا خۆ بێ بۆنی پێوە بکە ناوەکە قوڕ بەو سەرەوە. وەڵا جا بەخوا کاک جەلال ئاوا بوو پێنج ڕۆژ سەعات و نیوێکمان بۆ دەهات ئەگە ئاگات لێی نەبووبا تا پێنج ڕۆژی تر با چاوەڕێت کردبا. خوا گەورەیە خوای گەورە ئیشەڵا پشتیوان بە خوای گەورە ئەڵێن لە مانگی نۆوە باران ئەبارێ بەشکم خوا دەروومان لێ بکاتەوە. کە مانگی نۆ منەتمان بە حکومەت نییە لە سیلاوکەکەوە ئاوەکە پڕ دەکەین. هینا چی پێ ئەڵێن تەش دانێین و باران کاگری. ئایوانە بە کەڵکی خۆشۆردن یا عەیبی نییە. هیچ عەیبی نییە. کاکە دەست خۆشتان لێ دەکەم ئەوەی بەخێرهاتنی میوانەکانم هەر نەکە کاک جەلال. قوربانە بم سپاست دەکەم بە ناوی ئەوانیشەوە. یاخوا لەشتان ساغ بێ سەرکەوتوو بن ئینشاڵڵا. قوربانە بم سپاست دەکەم کاک ئەحمەد گیان. قوربانتم قوربانتم با کاتتان نەگرم دەستتان خۆش بێ سەرکەوتوو بن. تۆ عەزیزی ئێمەی زۆر زۆر سپاست دەکەم چاوی منی بە ساغەوە قوربانە بم سپاست دەکەم. ئامانج گیان شتێکی ترم بۆ هین کە. حەفلە شتی زۆر خۆش ڕۆدا ینی زۆر ینی هەنێ شتەیە تایبەتە هەنێ جار بیر دەچێتەوە لە حەفلەیەک بووین لە لادەیەک بوو نزیکی کفری ئیتر بە حەقەت خەڵکی لادێ کەمێک ینی با بڵێن تۆزێک دڵیان پیسە. بەڵێ جا هەیە کاک جەلال کاتێک کە ئاهەنگەکە کە تۆ چۆن بڵێ پێشەکیەکە خوێندەوە تازە بوو کوزاوە هاتوون دیە لە تەنیشتەوە سێ ئەڵێ تەسویر موبایل مەمنوعە ئەڵێ تۆ تەسویرت کرد خۆی توڕەکە بەسەر بڵێ کەس تەسویر نەکا وایە. کەس تەسویر نەکا. ئیتر لە کاتی حەفلەکە کاک دیار گۆرانیە وت دیار بوو زۆر ئیشارەتی کردبوو وتبووی تەسویر ئەکرێت و تەسویر ئەکرێت کاک دیار ئاگای لێ نەبوو زۆر بێزار جا زۆر جار کاک دیار ڕووەکا لە من ئەڵێ پشتەکان جەماعەت سەیری من ئەکا ئیتر ئەڵێ بۆ من گۆرانی ئەڵێ ئیتر ئەوە خۆی هەر ئەو عادەتەی هەیە بڵێ بۆی بیە گۆرانیە بگۆڕێ یان شتێ وەڵا ئیتر ئەویش دیار بوو ئیشارەتی کرد بوو ئیتر بۆ یەکێکی تر وت یەکێکی تر هاتووی فڵان کەس بانگ دەکا وەڵا کاک دیار ئەو سەیری کرد وتی ئێمە ئیتر کاک دیار زۆر تووڕە بوو ئێ وتی ئێ کاکە هەر یەک مناڵە کاکە ڕەحمەتت لێ بێ دەرچوە دەی کاکە تەسویر مەمنوعە یاڵە بۆ ماڵ هێ مناڵ دەست خۆش بێ کاک ڕەنجەمان لەگەڵایە لە هەولێری خۆشەویستەوە. ئەوە قوربانی مامە جەلال گۆڵی سپاستان لێ بی. سڵاو لە جەنابیشت کاکە ڕەنجە گیان. بە قوربان دەستان ماچ دەکەم سەر و سیعەتان هەواڵتان. برای بەڕێزی ئێمەی زۆر سپاس بۆ جەنابت. یاخوا چاک بوون بەخێرهاتنی میوان بەڕێزەکانتان دەکەم مامە دیار مامە هەوراز دەستیان ماچ دەکەم. قوربانت بی قوربانت بی. دەنگ و باسن مامە جەلال گیان. سپاس بۆ خوای گەورە ئێوە باشن؟ قوربانت دەستم ماچ دەکەم مامە جەلال. قوربانم حەدم نییە. دەست خۆشی بەرنامەکە لێ دەکەم. سپاست دەکەم زۆر زۆر سپاس. هەموو کات بە دیارتەوە مامە جەلال گیان. تۆ عەزیزی تۆ برای بەڕێزی منی. هام لە یوتوب هام لە تیک تۆک هام لە دار و بەرد دەدات گۆڵەی لێدەم. قوربانت بم قوربانم زۆر زۆر سپاست دەکەم تۆ برا دەستی گەورەی منی. میوانەکانتان ماچ دەکەم دەستی ماندووبوونتان دەکشم مامە جەلال گیان. قوربانت بم منیش ئەگەر چەند بینەرێکی وەکو جەنابتم نەبێ ئیتر خۆ ئەبێ وەرە بە بەرنامە قوربانم نەکەم. مامە جەلال. تۆ ڕێزێکی تایبەت پێ مامە جەلال. بە قوربانم زۆر زۆر سپاست دەکەم. خۆشەویستی هەموو هەولێریان و هەر لێرە یەک دنیا سڵاو ڕێزم هەیە هەتا ناو ڕادیۆ جوانەکەی میری گەڕیا. ئەبم بە قوربانی تۆش و هەموو خەڵکی هەولێری بەڕێزیش. قوربان مامە جەلال گیان. لە خزمەتتان هیچی نییە بۆ کاک دیار و کاک هەوراز؟ چیان مامە جەلال؟ داواکاریە لە کاک دیار لە کاک هەوراز. وەڵڵا مەمنونیانم دەنگیان خۆشە عەیبی نییە وا بەکارتانم هەرچی بڵێن هەر خۆشە زۆر بەخێرهاتنیان دەکەم. قوربانت بم کاکە ڕەنجە گیان سپاست دەکەم. قوربانتان دەستتان ماچ دەکەم دەستی مامە هەوراز مامە دیار خۆش بە قوربانتان. برای گەورەی. دەستتان خۆش بێ قوربان کاکە دیار. خۆشەویستیمان هەیە بۆ تەواوی شاری هەولێر و کاکە ڕەنجەی گوڵ و دڵ. سپاس بۆ پەیوەندیەکەت. کێمان لەگەڵە؟ کێ؟ کاک سوارە جەلال لە کفری جوانەوە. مامە سوارە. چۆنی کاکە جەلال گیان؟ چۆنی کاکە سوارە گیان؟ قورباتم ئەزیزی خۆشەویستی. برای گەورەی سپاست دەکەم. برا شیرینەکەم دەست خۆشی ئەو بەرنامە جوانەت لێکەم. قوربانت بم قوربانت بم. سڵاو و ڕێز و خۆشەویستیشم بۆ کاک جەزای ساز بۆ کاکە بورهانی خۆشەویست. بە ناوی هیوادارم هەروا سەرکەوتوو سەرکەوتوو بن و بەردەوام بن. بەڕاستی بەرنامەیەکی زۆر زۆر جوانە ئێمە دڵمان هەر بەم ڕادیۆیە خۆشە. ئێمە لە خزمەتی ئێوەین بچوکیتان نەکەین. وە بەخێرهاتنی هونەرمەندە خۆشەویستەکان ئەکەم کاک دیار زەنگەنە، کاک هەوراز شوانکارەیی، ئەو مامۆستا بەڕێزە مامۆستا ئامان جەمیل لە شاری کفریە بەڕاستی لە ماوەیەکی کەما توانیەتی دەنگدانەوەیەکی باشی هەبێت و خزمەت بە هونەری کوردی بکات. دەستی خۆش بێ و لەشیان ساغ بێ. چاوتان ماچەکەم و داواکارماش لە کاک دیار زەنگەنەیە بەسەرهات خۆشی لایە مامە جەلال پێی بڵێ با بیگێڕێتەوە بۆمان. ئەچمە لای با مقامێ خۆشی گەرمیانیم بۆ بڵێ یەکسەر ئەچمە لای. چاوت ماچەکەم ڕێز و خۆشەویستیم هەیە بۆتان چاوتان ماچەم هیوای سەرکەوتن و بەردەوامیتان بۆ خوازم. خۆشەویستیم هەیە بۆ تەواوی خەڵکی کفری و هەموو گەرمیان. چاوت ماچەکەم کاک جەلال وەڵایی نەبێتە شتێک لە ڕوویت وەڵایی لە ناو گەرمیانا تۆ زۆر خۆشەویستیت. ئاخر بەخوا دڵ ئاوێنەی دڵە منیش گەرمیانیم زۆر خۆشەوێ. قوربانەو پیاوم چاوت ماچەکەین. ئێوە عەزیزن ئێوە هەمووتان بەڕێزن من هاوڕێی زۆرم هەیە لە مەنتقەی گەرمیانا بەخوای گەورە خۆم خەڵکی پێنجوێنم بەس دڵم بەو گەرمیانە ئەکرێتەوە. ئەی چاوت ماچەکەین ئێمە توش خۆشەویستی لە ئێمە. ئێوە عەزیزن ئێوە عەزیزن. چاوت ماچەم کاتێکی خۆش بۆ هەمووتان. چاوتان ماچەم. قوربانە بم کاکە سوارە گیان هونەرمەندی خۆشەویست کاک سوارە بەداخەوە وەڵا داخراوی گینا شتێکم پێ وت ڕێزمان هەیە بۆ جەنابت کاکە سوارە گیان. کاک دیار ئەچینە لای گۆرانیەکی تۆ بۆیان نووسیوین کیژی دەوام و ئەوە چییە ئەوە زۆر بۆیان نووسیوم تخوا ئەوە ئەخەینە ئەخیر باش مقامێکی گەرمیانیانم بۆ بڵێ و ئیتر بەسە ئەڵێی بە ئارەزووی خۆ بە حوڕی خۆ. مقامێکی لای خۆمان ئەڵێم ئای ئایەکەی لای خۆمان تۆزێ جیاوازە لەگەڵ یەک دەقە ئامانج گیان خەجاڵەتم بمبوورە وتم مۆرتی لای خۆتانە با بڵێ زۆر بە ئەوەم پێ خۆشە کێ کاکە ڕیکۆ لە ئوسترالیاوە. باوکە ڕۆ جا خۆ ئێستا کەس نازانێ لەوێ سەعات چەندە. چۆنی مامە گیان؟ ئاک سڵاوت لێ بێ جەنابت چۆنی؟ کاکە ڕیکۆ ناهەقی ناگرم برا ڕێک ئەخیر قاڕەیە با قورعان وابزانم بە تەیارە 30 سەعاتە مامە ڕیکۆ گیان. باش بە هیوای ئەوەی کاک ڕیکۆ وەرمان گرێتەوە لە خزمەتتاین ئەچینە لای ئەو مقام و بەستەی کاکە دیار و لە خزمەتانا بم ئیشەڵڵا. گەشتی ئاواڵتێم سەرەون بووە جەرگم بەتینیا ئای ئای کچێ کون بووە و. هەرکە یارەکەی چەشنی خەنجەر بێ هەر بە وێنەی منە ئای ئای ڕاستی ون بوو. ئەرێ گیانە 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 گیانە. ئەرێ گیانە لە عەشقی کچێک جەرگم بڕاوە داد و دنیایم دەردە بێ ئاوە دڵی دڵداران جێگەی ساری سار دەمێک دەسووتێ دەمێکیش وەغار. ئەرێ گیانە گیانە ئەمە چەند ساڵە وا سەرگەردانم. ئەرێ گیان ئەمە چەند ساڵە وا سەرگەردانم داد و ناڵەمە گەرمە گریانم گەرمە گریانم گەرمە گریانم بۆ هەموو دەردێ دەرمان دروست بوو تەنها من دەوێ ئای ئای نییە دەرمانم. وە خوەم ئای دیەمە کەسم ئای. جلوەی جەماڵت لیما بوومە شەمە جوان و نیگا بوومە شەمە جوان و نیگا دڵم بیای خۆڵەکو وەرە تەنیر و خواونێکات وەرە تەنیر و خواونێکات حولیوەی جەماڵت لیما بووە شەمە جوانێکە بووە شەمە جوانێکە ئەو دڵم بیای خۆڵەک و وەرە تەنیر و خواونێکات وەرتانیر و خوانێکە. خۆزگا گونێکێک پیاتە لە ناو سفرە و خواونێگا خۆزگا گونێکێک بیاتە لە ناو سفرە و خواونێگە دیای دایدەم وە دەوەستا وە پەنج پەنجە جوانێگە دیای دایدەم وە دەوەستا وە پەنج پەنجە جوانێگە ئەو نیوەی جەماڵت دیما بووە شەمە جوانێکە بووە شەمە جوانێگە ئەو دڵم دیای خۆڵەکوی وەرە تەنیر و خواونێکات وەرتانیر و خواونێکات. نەفیلە و نانەبێژی بە خونچەی بان شاونەیە نەفیلە و نانەبێژی بە خونچەی بان شانەکە دێتا بوومە قوربانێ هەم زوڵفە خەزراونەیە دێتا بوومە قوربانێ هەم زوڵفە خەزراونەیە ئەو نیوەی جەماڵت دیما بووە شەمە جوانێگات بووە شەمە جوانێگات ئەو دڵم دیای خۆڵەکوی وەرە تەنیر و خواونێکات وەرە تەنیر و خواونێکات. نانەکەی دەستت شڤە ئەبەندە دیوانەیە نانەکەی دەستت شڤە ئەبەندە دیوانەیە دێتە دڵم نەشێنی دەسم وەداماونەیە دێتە دڵم نەشێنی دەسم وەداماونەیە ئەو نیوەی جەماڵت میما بووە شەمەت واونێگا بووە شەمەت واونێگا ئەو دڵم بیای خۆڵکو وەرە تەنیر و کوانێکات وەرە تەنیر و کوانێکات. ئەمە پێشکەشە بۆ ئێوەی بەڕێز. دەمە خۆش بێ کاک دیار ئەمەیان ڕێک بۆنی قەڵای لێ هاو هەر دەست و چاوە خۆش بێ ئەو گۆرانیە من یادگاریم لەگەڵیا هەیە نازانم ئەگەر ئەویش هەر فۆلکلۆرە یعنی ئایدی ناو کفریە یا ئەتراف. سڵاومان هەیە بۆ تەواوی خانەقین و بۆ کەلار و بۆ کفریە سەربەرزەکەی ئێوەش. وتت چی بابە؟ پاشا گیان. گیانی من ئەم کاتەتان باش. حەق سڵاوو لێ بێ پاشای پاشاکان. قوربانت بم قوربانی بەرنامە جوانەکەشتان بم دەست و چاوتان خۆش بێ بەڕاستی زۆر سەرکەوتوون. دەست و چاوی تۆش خۆش بێ من مەمنونی جەنابتم بەرنامەیەکی سەرکەوتوو لەگەڵ منا کرد. بەقوربانم یاڕەبی هەر بە سەربەرزی بتان بینم من بەخێراتنی کاک دیار و کاک هەوراز و برادەری کەسێکم دەنگی خۆش بە بەڕاستی زۆر زۆر خۆش بوو چێژمان لێ وەرگرت ئافەرین. قوربانە بم قوربانە بم پاشا. سپاسی کاکە ڕێباز دەکەم کاک بورهانی ئازیز کاک جەزا خۆشت وەڵی جەلا گیان بەڕاستی سەرکەوتوو لێ هاتووە زانی. بەقوربانە بم سپاست دەکەم جا ئەگەر تۆ من هەڵس پسەنگێنی ئەوەی تر من سەرم لە لووتکەیە. بەقوربان وەڵا جا هەر وایە کاکە وەتانیە من لەو ڕۆژەی بینیم خەڵک پۆستە پۆستە بکەنێرێت و تەلەفۆن ئەکات و بەڕاستی سەرکەوتوویت ئافەرین. سپاست دەکەم منیش لە جەنابتەوە فێر بووم تۆ مامۆستای منی هەتا مردن. قوربانە بم چاوی منی مامە جەلال گیان. بەس بەداخەوە مەم ڕۆهاتی بۆ خواحافیز. ئەگێڕمەوە تەلەفۆنەکە داخەم باشە چونکە خەڵک زۆر داواکە. باش بچوکی دەکەم زۆرم پێ خۆشە دەنگی کاک ئەردەڵانم بۆ وازح کە بەس پاشا فەرموو. قوربانت بم باشە سەوتم سە باشە؟ عەیبی نییە. ئێ باش ڕۆژێکیان لەسەر دەعوەت بووین خواردنێکی بێ ناخۆش کفتە و شت بوو نانێکی باشمان خوارد وەڵای تر جا یەک چای خەستیان بۆ باوکم هێنا چاکەی کردە ژێر پیاڵەکە وەڵا قومێکی لە گۆڕ ئەدیسۆن. وتم باوکە گیان بە هەم وایە زانی بە هەموو شتێکی خۆش ئەدیسۆن دروستی کرد وتم باوکە ئەدیسۆن بەس کە کارەبای دروست کرد چاو دروستی نەکرد. پاشا ئەگەر بۆم دووبارە کەیتەوە مەمنون دەبم چونکە قەتعێکی تێکەوت. باشە باش ئەڵێم لە دەعوەتێ بووین لەگەڵ باوکما کفتەمان خوارد لە ماڵێ بووین وەڵا دوایەوە چایەکی خەستیان بۆ باوکم هێنا تێکی یا و کردیە ژێر پیاڵەکە و قومێکی لێ کە قومەکەی لیا وت 1000 ڕەحمە لە گۆڕ ئەدیسۆن وتم باوکە گیان ئەدیسۆن بەس کارەبای دروست کردوە دڵەکەم وتم وایە زانیە مشتێکی خۆش ئەدیسۆن دروستی کردوە. ئەی سڵاو لێ بێ پاشا یعنی ئەزانی چی بەڕاستی ئەو بەرنمەیە کە لەگەڵ منە با بڵین میوانی من بووی کە بە خۆشحاڵیەوە فەخری پێواکەم هەڵبەتە بە جدی ئێستا ئەو ئەو بەسەرهاتە خۆشانەی جەنابت لە ناو خەڵکایە. بە قوربان بەس ئەوەیە تر من حەزم کرد یەک ڕوونکردنەوە بەم کاک جەلال. بەڵێ. من 93 دایکم وەفاتی کرد هەتا 2003 کە لە سلەیمانی بووم 10 ساڵ بە تەنیا لەگەڵ باوکم ژیام لە ماڵەکە خۆم خزمەتمە کرد. خوای گەورە یەکی تر لەو مەسافەیە سپاس لەو مەسافەیە ئەو 10 ساڵە بەسەرهاتانە ڕیا بەس خەڵک وازانێ مە جۆرێکە لە گاڵتە پێکردن بە باوک بەس وا نییە ئەمانە هەمووی واقع و ڕاستیشن تێگەی. نا نا بابە جا خۆ تۆ خوا نەخوا شتی خراپت نەوتووە تۆ هەموو جارێ وەسفی باوکیشت کردووە ئەنجا مەوزوعەکە باس کردووە. ڕاستەکەی ڕاستەکەی کورە سەرکەوتوو بن ئێوەش و بە هیوام بەرنامەکەتان بەردەوام بێت و سوچای هەموو لایەکتان ماچەکەم سپاس بۆ ڕێزەی لە منتان نا. کورە تۆ زۆر لەوە زیاتر قابیلە حورمەتەن حەق بوو هەموو کەناڵەکان هەر ڕۆژی و لە کەناڵێ بوویتایە بەس ئیتر بە داخەوە. نازانم یعنی ئەو برادەرانە ئەبوا بە تایبەتی ئەو کەناڵە فەزایانە جەنابتیان بەسەر کردایەتەوە بەڵام تۆ چکا تۆ دروستکەری دۆبلاج بووی لە هەرێمی کوردستانە چکا ئێستا ئەگەر تۆ بڵێی داهێنان بە جدی تۆ داهێنانە کردووە. کێشە نییە کاکە من لە ماڵەکەی خۆمان مقابلە کرامەوە بای هەموو دنیاوە ماڵی خۆتە ئەگەر بە ئێمە ڕازی بی ئیشاڵا کە هاتیتەوە مانگی 12 و یەک ئیشەڵا بەرنمەیەکی تایبەتت بۆ دروستەکەین. قوربانت بم بە فەخرە پێی گەورا بووم. بەداخەوە وابزانم ئەم ڕۆژە ڕۆیتەوە زۆرم پێ ناخۆشە. وەڵا ئەرە وەڵای وارە ئەڕۆمەوە. دەی سەفەر چاوی هەر سەلامەت. هەمووتان بکەم ڕێزم هەیە بۆ هەر هەمووتان. لە ئامانەتی خوایە بی ئیشەڵا بە هیوای ئەوەی ئیشەڵا بێیتەوە و لە خزمەتا بین. چاوەکەمی سەرکەوتوو بن و لە کاتتان ناگرم دڵەکەم. قوربانە بم پاشا گیان تۆ برای ئێمەی زۆر زۆر سپاست دەکەم. دەی کاتێکی خۆش بۆ من لای خوا. قوربانە بم سپاس بۆ پەیوەندیەکەی هونەرمەندی خۆشەویست کاکە پاشا. کاک هێمنمان لەگەڵایە لە کەنەداوە بابە. کاک جەلال گیان ئەم کاتەو باش. بژی کاکە هێمن گیان. باشی کاکە جەلال گیان خۆشحاڵم برام. قوربانە بم من زیاتر بەڕاستی دەستخۆشی ئەو بەڕێزی دەستخۆشی بەرنامە جوانە لێکەم بەڕاستی خزمەتێکی گەورە دەکەی هیچ کەمتر نییە لەو کەناڵە ئاسمانیانەی کە بە پارەی نەوت بەڕێوە دەچن دەستخۆشی لێکەم. سپاسی جەنابت دەکەم زۆر مەمنونم. بەخێراتنی ئەو گوڵە جوانانەش. بە ناوی هەردووکیانەوە هەردوو چاو ماجەکەین بە ناوی کاک ئامانجیشەوە. سپاس بەڕێزی کاکە جەلال. وەڵا کاکە جەلال ئەوەنە سەیری بەرنامەکەم کردو بەڕاستی ئێستا گەر بتبینم لە نزیکەوە وازانم هاوڕێیەکی نزیکی لەوەیە بێم چۆن و چاکی لەگەڵ کەم بڵێ ئەم کابرا شێتەوە کێیە خۆ نایناسم. جا لە خزمەتا من بچووکی هەموو کەسێک و جەنابتم ئەوە بەڕاستە؟ بەڕێزی خۆت گەورەی سپاستەکەم بەڕاستی پێ خۆشحاڵین ئیشەڵا خوا بۆ کوردت هەر بێڵێ. بەقوربانت بم زۆر زۆر سپاست دەکەم لەگەڵ ئێوەیا کاک هێمن کاتژمێر چەنە لای ئێوە؟ کاکە جەلال ئێستا سەعات 9:12 دەقەی بەیانیە. ئاه بەرانە ڕۆ جا خۆ لای ئێمە 4:10 دەقەیە قوڕ بەسەرم نە. وایە ڕاستە وەڵا هەشت نۆ سەعاتمان بەینە. یاخوا سەرکەوتوو بن وەڵاهی من بەداخەوە بەرنامەکانم لەبەر کارەبای ڕەیسی سەعات سێ و ئەوانە دەست پێ یەکەم بەد ئیتر ئیشەڵا بەشکم ئەگەر حەلی کارەبامان کرد لەبەر خاتری جەنابتان ئەیخەمە شەش و حەوت. مەمنون ڕێزی کاکە جەلال جان سپاس دەکەین بەڵام لە فەیسبوکەوە بینەری بم جان. قوربانە بم ئەگەر فریاش نەکەوتن لە یوتوبا یەکسەر کاک ڕێباز دایەنێ دەسی خۆش بێ ئەتوانن حەچ کاتێکی تر بێ سەیری کەن. دەست و سپاسی هەمووتان ئەکەم ڕاستی خزمەت ئەکەن. ئێوە بەڕێزن من حورمەتم هەیە بۆ هەموو کوردانی کەنەدا و بۆ هەموو کوردانی تاراوگە. سپاست ئەکەین بە ناوی هەموویانەوە چاوت ماچ ئەکەین. قوربانت بم تۆ برای ئێمەی کاکە هێمن گیان. سپاس بۆ پەیوەندەکەی کاک هێمن لە کەنەداوە. هەر باشیش بوو کاکە زۆر دوورە ئیتر خۆ وەڵا سەوتی وازح بوو وایە؟ دەست و چاوی کاک هێمن خۆش بێ ئەگەر پەیوەندیمان لەگەڵا نییە با بچینە لای گۆرانیەکی کاک هەوراز بابە هەیە نییە؟ هەرەس خۆشی لە کوێوە کێو کێ کورە من با بە یەک کەسە تەلەفونەکە چی کێو کێ ئارازم خۆشەوێ بەخوا ئارازم بەقەت چاوم خۆشەوێ. کاک ئاوارە تەقتەقی زۆر بەخێر بێی خۆشەویستان حورمەتم هەیە بۆ یەک بە یەکتان دەسی هەمووتان ماجەکەم کۆمێنت بەخوا من ناتوانم حورمەتم هەیە کۆمێنت بخوێنمەوە بەڵام ئیتر بە ناوی خۆم و ستافی ڕادیۆی میللی گەڕیانەوە چاوی یەک بە یەکتان ماجەکەم و دەستان ماجەکەم بەڵێ کاکە حەمەی خاڵە شەهاب لە کفریەوە ئاک سڵاوی لێ بێ کفری ئەم کاتەو باش کاکە. قوربانە بم کاکە حەمە. برای گەورەی خۆشەویست. تۆ بەڕێزی. ئەزیزی منی چاوی کاکە دیار زەنگەنە ماچەکەم و کاکە ئامانجی خۆشەویست. قوربانە بم کاکە حەمە. ڕێز و سڵاوم هەیە بۆیان بەڕاستی بەڕاستی ئەوەی ئەوان کردیانە خزمەت بە شاری کفری کەس نەیکردووە کاکە ئامانج بە تایبەتی کاکە دیار زەنگەنە. ئێمەش بە ناوی خۆمان و هەموو خەڵکی کفریەوە سپاسیان ئەکەین. برای گەورەی خۆشەویستی. خاڵ خاڵە حەمە. گیان. یادگاریە شتێکمان بیر خەرەوە لەگەڵ کاک دیار و کاک ئامانجە. لەگەڵ مامە دیار؟ بەڵێ. کۆرە ئەوەنە ئەوەنە یادگاریمان هەیە پێکەوە باس نابێ بەخوا هیچم لە خەیاڵ نییە. ئەوە بوو کە هەرچی تەلەفون بۆ منەکا فۆڕما دەبێتەوە شانسی من. من نازانم. ئەی تۆ ئەی تۆ مەوزوعێکی خۆشمان بۆ باس کە. ئەق ماڵە ئاوا بێ جا خۆ من دە ساڵە مەوزوعی خۆش باس دەکەم. ئەی چیە با مەوزوعێ پێشکەشی بە من و بە کاکە مامە حەمە دیار و بە کاکە لە ئامانج. خزمەتان بەس ئامانج ئەڵێ لە کوێ سەرچۆپی گرتووە کەوتووی. کورە جا لە کوێ سەرچۆپیم نەگرتووە. بەس ناخۆشترین مۆقیفیش ئەو کەوتنەیە خاڵە حەمە ئەزانی. ئاشام بیلا ئەو کەوتنە ناخۆش بوو. بڵێ ئاهەنگ تایبەتەکە چۆن بی ئۆرگەکە کەوت لە باوەش مام دیار. ئا ئەو ئاهەنگەی کە ئۆرگەکەش کەوتۆتە باوەشی کاک دیار. ئەوە تەسویرەکەی لامە بڵێ بڵێ بینێرم وەی. بۆم بنێرە با لە پەیجەکەی خۆما داینێم. نا ڕێز و سڵاوم وایانەیە چاوی یەک بە یەکیان ماچەکەم ئەو پیاوە خۆشەویستەی. قوربانە بم کاکە حەمە گیان تۆ برای ئێمەی ئێمەیش خۆشەویست. خەڵکی کفری و گەرمیان بەلای منەوە تایبەتن ئێوە ئینسانێکی زۆر بەڕێز و موحتەرەمن. قوربانی هەردوو چاو بم برای گەورەی منن ڕێز و خۆشەویستیم بۆ هەر هەمووتان. قوربانە بم قوربانە بم بەس ڕێزمان خوا هەیە. مەوزعێکی خۆ مەوزعێکی خۆ باس کە. بە سەر چاو ئیشەڵا بە سەر هەردوو چاوم. چاوی منی. ڕۆحی کاکە حەمە گیان دەس و چاوو خۆش بێ. برای گەورەی خوا. سپاس بۆ کاکە حەمەد لە کفری جوانەوە. ڕێزمان هەیە بۆ تەواوی خەڵکی کفری هەڵبەت ئەم دوو پیاوە بەڕێزە دوو هونەرمەندی جوانی کفرین. خۆش بی یاخوا سلامەت بی ئێمە بە ئێوەوە جوانین باوە گیان. داوای لێبوردن لەو پەیوەندی ئوسترالیا ئەکەین بمانبورە خەتەکەی تەواو نەبوو داوای لێبوردن ئەکەین بە هیوای ئەوەی ئەم بەرنامەیەش نەبێت بەرنامەیەکی تر کاکە ڕەندی پەیوەندیمان پێوە بکات لە خزمەتیان ئەچیمە لای گۆرانیەکی کاک ماشەڵا خۆ پەیوەندی نایاڵە بە قورعان کاک هەوراز و یەمەوە خزمەتە با بڕوا بابە. سڵاو ئەم گۆرانیە پێشکەش لە بەڕادەی گەڕیان بە بینیان و بیسەران بە خێرایی کاک ئاوارە تەقتەقیش ئەکەین بۆ کاک جەلا گۆڵەی. سڵاو لێبێ. چاوەستێنەی بەیانی خەمڕەوێنی دەردانی چاوەستێنەی بەیانی خەمڕەوێنی دەردانی دەستەرچی لێم نەبانی با بەس بێ چاوەڕوانی ئاوی لێوان دخێرە وەک ئاوی کەس نەزانی بەسەر دەقەی سەرد بێ سەردەش لەگەڵ ئالانی پێم گوت ئاوێزانت بم کوا دەبێ دڵداری من بوومەتە سەر وەسیەت شێخ ڕەزای تاڵەبانی جا کام شعرەی خراپە من دەیکەم بە گۆرانی زۆرت لێ پاڕامەوە شێخ سمایلی عەواڵانی ئەم دەورەیان لێ تێک دەی شەو نەخەنە بەیانی ئەو ڕۆژ چاکت بۆ دەڵێم وام لە ڕادیۆی گەڕیانی پێشکەشکار کاک جەلالە بۆ مەکەم بە قوربانی مەمنونی کاک گۆرانم چەپاو چەپ لێم دەڕوانی ئەوەش کاکە ڕێبازە بۆی دەڵێم بە تەرخانی وەک سەردەشتی بۆ دەڵێم خاوەنم لە گۆرانی سڵاو بێ لە کاک بورهان سڵاو لە کاک دیاری. گوێ بگرن هونەرمەندان بەندم بۆ هادی بەلێشاو گوێ بگرن هونەرمەندان بەندم بۆ هادی بەلێشاو ئەو گوڵە جوانەی هونەر مەکە پەڕە پەڕ کوراو ئەو گوڵە جوانەی هونەر مەکە پەڕە پەڕ کراو ئەبێ زۆر چاک بزانی هەم لە سەر هەم لە خاو ئەبێ زۆر چاک بزانی. هەم لە سەری هەم لە خاو، لەگەڵ هەرچی دانیشی بەندان مەڵێ لە پڕتاو، تالیق لە کابرا بدەی چاوی پڕ بکەی لە ئاو، بەدوایی خەڵکی نەڵێ هونەرێکی هەڵوەشاو، بەدوایی خەڵکی نەڵێ هونەرێکی هەڵوەشاو. مریەمێ چەندە جوانی چەند بە ناز و عینوانی، مریەمێ چەندە جوانی چەند بە ناز و عینوانی، هەر دەڵێی پامێدەیە دێتەوە لە ڕێکانی، ئەوڕۆ چاکتان بۆ دەڵێم مام لە ڕادیۆی گەڕیانی. سڵاو لە ڕادیۆی گەڕیان. بەندم گەشتە 89 ئەڕۆم هەتاکو 1000، بەندم گەشتە 89 ئەڕۆم هەتاکو 1000، لە زارم دێتە دەرێ ڕێک دایدەنێم وەک دیوار، هونەرمەند ئەو کەسەیە دوور بێ لە قین و لە قەر، هەر خۆی بە باش نەزانێ لە نێو چینی هونەرکار، ساڵی دوو شریدی یامسیان تۆمارکا بۆ خەڵکی شار، نەشی سووتێنە کەباب بەندێکی کوردی هەژار، بەندی نەبیسراوی بێ نەوترابێ هەزار جار، بەندی نەبیسراوی بێ نەوترابێ هەزار جار، نەچێ یەکێ بشکێنێ و یەکێ تر کە پایەدار، ئەو کاتە هونەرمەندە لای بێگانە و کەسوکار، مەمنونی کاک جەلالم بۆ تۆ کوێرەکەم بەکار، و هەم لە ڕادیۆی گەڕیان ئەیڵێم بەندی نەبیسراو، کێ ڕقی لە کاک بورهان هەڵێ واسم لەرەو خوار، کێ ڕقی لە جەنابت هەڵێ واسم سەرەو خوار، ئیدام یەکەم هەر وەکو سەدام و عومەر موختار، ئیدام یەکەم هەر وەکو سەدام و عومەر موختار. ماڵێ بابم پەروانە دەڕوا وەک بابە هانا، یەک و کرمە دوودانە دەرهاتن حەوتەوانە، ئەو دڵەی من شێتی دوانە یەکێ پیر یەکێ جوانە، تۆ نەغەدەی من چیانە تۆ پوزی من پاوانە، تۆ ئاقڵ من دێوانە تۆ سەردەشتی من بانە، تۆ گوڵی من ڕێحانە تۆ موری من زەنگیانە، وا بە من تەواوەکرێ ئەمڕۆ ئەو کەلیمانە، وەک سەردەشتی بەو دەڵێم خاوەنم لەو بەندانە، لای کاک جەلال میوانم وام لە ڕادیۆی گەڕیانە، هیچ خوێنەواریم نییە بە خوێنە و شەهیدانە، هیچ کات نەخوێنمەوە لە ناو هونەرمەندانە، کاک بورهان خۆی دەمناسی بە خوێنە و شەهیدانە، چاوی من کاک بورهانە بۆ ڕێباز و گۆرانە، ئەو بەندەی عەرز دەکەم دەیڵێم لەو کەلیمانە، بایەد هەر بێ کاک دیار هونەرمەندە لێزانە، لە مێژە من دەیناسم تاکە ڕەوەت لەو بەندانە، لە مەقامە ئوستادە دەیڵێم زۆر بە مەردانە، چاوی من کاک ئامانجە نەڵێی هەوراز نەزانە، بە خۆشی کاک جەلالە هیتلەری هەموومانە، بە خۆشی کاک جەلالە هیتلەری هەموومانە. ئەی ئافەرم هەوراز وەرەقە و شتی لەبەر دەسا نییە یەکەم شت کەلیمەکانیش زۆر جوانن دەست و چاو خۆش بێ زۆر گۆرانیەکی خۆش بوو تایبەتیش بوو بە ڕادوی گەڕیان دەست خۆش بێ کاک دیار دەست خۆش بێ بە ساقڵم یەعنی بەجدی ئەو برادەرانەی کفری هەر زۆر زۆریان نووسیوە کچی دەوام ئەڵێ گۆر ئەو گۆرانی کچی دەوام ئا ئەزانی چییە ئێمە دە یەک کۆپلەمان کاکە بەسەر چاو ئەوە هەرچۆنە بێ کۆپلەیەکتان بۆڵە نازانم من کە پێڵەمەڵەگە بەراڕۆ من ئیمڕۆ دام ناوە. نیمرۆ دامناوە بۆ مەقام و گۆرانی خاو. زۆر باشە یەکسەر دوای ئەوە چینە لای مەقام. بەس ئینشەڵا. هەر کۆپلەیەکیش بێ لەبەر دڵی ئەو بەڕێزانە. من سۆڵەکە. یاری جوان و بڵێمدا جوانە دەچێ بۆ دەوام وەڵی شێتی کردم دێنێ تیرێکی دێنا. ئەیاری جوان و بڵێندام جوانە دەچێ بۆ دەوام وەڵی شێتی کردم دێنێ تیرێکی لێدا. ئەی وتم نازەنینەکەم ئەتۆ بم دەرۆ وەڵام مەگەر جوابم پێ نادەی تۆ پێم دا ئاخر کەلام. وتم یارە نەخۆشم دەبێ سەرێ بدە لەلام وتم یارە نەخۆشم دەبێ سەرێ بدە لەلام وتی دیار درەنگمە بەخوا دەچم بۆ دەوام وتی دیار درەنگمە بەخوا دەچم بۆ دەوام. ئەی خاڵە جەلال نەناڵێ ئەوە تا نێوان لەلام کاک جەلال نەناڵێ دامناوە لە جێی برا. خۆشی خاڵە بورهانە دامناوە لە جێی ئیمام خۆشی خاڵە بورهانە دامناوە لە جێی ئیمام هاورازە نەناڵێ بۆی دەڵێم یەک دوو کەلام هاورازم بۆ خۆش بێ بۆی دەڵێم یەک دوو کەلام. ئامان بە قوربانت بووم نیوڕۆ لێتەکەم سەلام بۆم خۆش بێ خاڵۆ ئامان دامناوە لە جێی برام بۆم خۆش بێ خاڵۆ ئامان هەم پشتەوەی هەم پەنا. ئەڵڵا. ئەوەی بە خۆشی هەمووتان. خوا دەمت خۆش بێ ئەو برادەرانەی کفری ناهەقیان نییە. دەست خۆ وەڵا جوانی ئەڵێی پیاو هەقی خوا بڕوا جوانی ئەڵێی دەست خۆش بێ. دەم و دەستی خۆش بێ و سەرکەوتوو بێ کاک محەمەومان لەگەڵایە لە سلێمانیەوە. سڵاو لە ئێوە و لە بەرنامەکە و لە میوانە بەڕێزەکانیشەوە. حەق سڵاو لە جەنابیشت کا حەمە گیان. قوربان کاک سامان گیان دەم و باش. بە قوربانت بم کاکە حەمە لایفەکەی خۆتم بۆ کز کەی زۆر سپاست دەکەم. ئای من هەر کزم کردووە. تخوا تۆ برای ئەزیزی منی کاکە حەمە گیان. وەک بەنزینەکەم ئاوا چۆن لێ هاتووە کزمان کردووە. دەنگ غەریب نییە کاکە حەمە بەلامەوە. کورەکە بەڕێزی بەڕێزی من هەموو جارێ گوێ لە ڕادیۆ جوانەکەی ئێوە ئەگرم برا گەورەکەم. خۆت جوانی خۆ ئەزیزی خۆ بەڕێزی. ئەوە هەفتەی پێشوو چووم بۆ هەولێر کاک سامان. بەڵێ. بانزین 100 دیناری لەگەڵ سلێمانیا فەرق بوو پێش شەش بەنزینخانە خۆیان تەخەڕوج کردبوو لیتری 100 دینار کەمتری ئەیان فرۆشت. منیش چاوەڕێی بەنزینخانەکە وەستا بوو وتم خوا قەزای تۆ بکات لە چی بەنزینخانەی سلێمانی هەیە دی بۆ؟ وتم وەڵاهی لەبەر خاتری ئەوەی ئێوە بەرژەوەندی خەڵکێکی فەقیر ئەخەنە پێشچاوەوە لای ئێمە مع الاسف قسەکە لە دەمیان دەرناچێ ئەوان ئێستا پارەکان تێ فڕە داوە زیایان کردووە. بەڵێ. ئیتر وتی وەڵا قوربان ئێمە بەخوا بە کەم ئەیفرۆشین لەبەر خاتی بەرژەوەندی خەڵکی فەقیر. دەستیان خۆش بێ و سەرکەوتوو بن ئیشێکی باشیان کردووە. ئەرە وەڵای دەم و باستان کاکە جەزا چۆنە میوانەکە. سپاس بۆ خوا کاکە حەمە گیان ئێمە باشین جەنابیش باش بیەوە ئیتر دڵخۆشی ئێمەیە. قوربان خوای گەورە سەربەرزتان کا کاکە گیان وەڵا هەر حەزم کرد گوێم بە سەوتتان بێ ئەزیزەکەم سڵاومان هەیە بۆ برادەران. زۆر سپاسی جەنابت دەکەین کاکە حەمە تۆ برای ئەزیزی ئێمەی. بەقوربانم خۆشحاڵ بووم کاکە با لە کاتان نەگرم وەکو برادەرێ من تەلەفۆن بکەم. من زیاتر زۆر زۆر سپاست دەکەین هەردوو چاوو ماجەکەین قوربانت بم کاکە حەمە برای بەڕێزی قوربانت بم قوربانم کاکە حەمە گیان سپاس بۆ پەیوەندیەکەی کاک محەمەد لە سلێمانیەوە وەڵاهی نازانم ئەڵێ کاک ئامانجیش دەنگی خۆشە من بەرنمەکەم زۆر ڕۆی بەزیتر سپاس بەخوا کارەبای ڕیسی نەبراوە کاک دیار ببڕێ ئەبێ سەر و خاولی ئە ئەوە ڕێک وشکی کەینەوە وامان لێ کاکە ئێوە ئێستا بۆ نمونە فەرقتانەیە بەخوا لەگەڵ ئێمە. کورە ئامانج بۆ خاتری خوا. بەڵێ. کە خۆڵەکە نابەن ئەیاتش جامی سەیارەکە ئەو ئەو هینی پیا کێشێ ناوی چێ تەرزە بڕواتان نەبێت لە ژیانما خۆڵبارێنی وام نەبینیوە. ڕاستە. کاک ڕزگاری وەفایی وازان کاک ڕزگاری برای کاک مەحمود. ڕاستە. هەڵبەت بەرنامەی پێشوو برادەرێکتان لە کفریەوە تەلەفونی کرد ڕێزم بۆی هەیە وتی کاک جەلال یەک شت دەڵێم بەس موبالەغە نەبێ بەلاتەوە وەڵی من زۆرم پێ سەیر بوو وتی بەخوای گەورە چا قۆریەکمان هێناوە لەسەر قیرەکە دامان ناوە وتی سوێن بەخوا بە کەڵکیەوە هاتووە ینی چامان تێ کردووە خواردومانە جا ئیتر وتی بۆ دەنێرم وتم ئەگەر نەبێ بە قسەکەی کاقایان وتم ئەگەر بۆم بنێری باشترە وەڵا بۆی ناردم لە مەسنجەرەوە هەر بە جدی بۆی نارد وتم باوکە ڕۆ ئاخر قەی ناکا خۆ پێڵاوە توێتەوە لەو حاڵەتەیە یعنی بە جدی نیمەڕوان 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 تەواو ئەک باوکە ڕۆن یعنی وەکو وا بێ کەرەنتینە بێ نیوەڕوان لای ئێوە خوای گەورە نەفەس درێژتان کا وەڵاهی باوکم من ئیدارە ناکەم بەخوا بە ڕۆ جا ئێمە لەگەڵ کاک ئارازایین بۆ ئەو مەنتیقەی قرخ و تاڵەبان و با بڵێین خوارەوە هەر بە جدی سەعات چوار یەک گڕەیەکە یعنی من دەموچاومە پێچم بە ناوی خوا هەر جارێ ئەو قۆڵانجە ئای ئەوە چییە ئەڵێی دەعشی ماڵە ئەو کارا وتم گڕە بردمی ماڵە بە قوڕ نەگیرێ خۆشەویستیم هەیە بۆ هەموو خەڵکی گەرمیانی بەڕێز جا یەک شتە پێ بڵێم ئەڵێ هەرچی لە گەرمەسێریشە بژی تۆ با بڵێن بە غیرەتە هەر بە جدی ئەوە ماشەڵا ئەو هەموو ئازایەتی و هینەش تۆزە تووڕەشن بەس لەگەڵ میوان ئاوانین بڕوام قەناعەتم پێ بکە نەڵێم لە ڕوون بۆ میوان زۆر دەرەجەیەکن. خزمەکاری میوانین ئێمە. دەستان ماجەکەین یەعنی من ئەچم بۆ ئەو مەنتیقەی گەرمیانە بەتایبەتی ئەو لادێ نشینەکان ئەمەنە ڕێز لێ ئەگرن پیاو تەریق ئەبێتەوە هەموو جارێ بە کاک زیرەک ئەڵێم ئەڵێم کاکە ئەو دەمم تەتەڵە ئەکا ئەمەنە ئەڵێ خوام کاوە قوربانە یاخوا وەخێر بێن سەر ئەو چاوانە ئەرێ بەخوا باش ئەچینە هەڵبەتەوە کۆپلەیە بوو کاک هەوراز خەجاڵەتم داوای لێبوردنەکەم ئەچینەوە لای مەقامێک و بەستەیەکی تری کاک دیار وەڵای ماشەڵا ئەونەیان داواکاری لێ کردوون بڵێن گۆرانی دایک ئامانج گیان گۆرانی دایک چییە کامەیە باش وەڵاهی حەزەکەی با بە کەیفی خۆیان بێ چکا خۆیان وابزان بەرنامەتان دانابوو لەگەڵ یەکا وایە گۆرانیەکی بڵاوە بڵاوە چەکردی ئیتر هەموو ئەڵڵا جا ئەوە هەر ڕێک سڕف خانەقین و کفریە. ئمڕۆ من خۆم تەرخان کردە بۆ ناوچەی تر نازانم. جا خۆ منیش کاکە ئەمەنەیان گلەیی لێ کردم تۆ گەرمیانیەکان بانگ ناکەی وتم کاکە وەڵڵاهی پیاو ڕوو نایە پێیان بڵێ خۆ بەخشە ئەمە یەعنی من کێشەکەم یەک شتە ئێسە و برادەرانی هەولێریش ڕێزم بۆیان هەیە کاک ئامانج یاخی ئەوانم خستۆتە سەر خەت بەڵام بە زاتی خوا ئەمەنە داماوین خوا ئاگای لێیە ئاوەکەمان خێرە. ئەوەتە یەک ساڵە من بەرنامە پێشکەشەکەم ئەمڕۆ وتم ئۆخەی ئاهێکم پیا و دوو کامێرایان دانا ئیتر بەخوا هەر موبایل بوو. وەڵاهی کورە بابە خۆ پارەی ئەوەمان پێیە لەفەیەکیان بۆ بکڕین. بەس ئیتر ئەمە ماڵی هونەرمەندانە بێ حسابێکی ترمان بۆ بکەن. من سپاسی جەنابتان ئەکەم کە لەو شوێنە دوورەوە تەشریفتان هێناوە. یاخوا ئاوا بێ. یاخوا بەخێر بێن. خۆشەویستان ئەچینە لای گۆرانیەکی خۆشی کاکە دیار و یەمەوە خزمەتتان. یەیتە سەردانم یەیتە سەردانم یەیتە سەردانم. تاکەی چاوەڕێ بووتە میوانم بووتە میوانم بووتە میوانم. وتم لە هاوار یەیتە سەردانم یەیتە سەردانم یەیتە سەردانم. تاکەی چاوەڕێ بووتە دەرمانم بووتە دەرمانم بووتە دەرمانم. چاوبردی چاوبردی چەکردیە ناتی دڵتا پیرم کردی. چاوبردی چاوبردی چەکردیە ناتی دڵتا پیرم کردیە. لا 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 لا. خۆشەویستم. دایتەلیم خاوەند و چەوخە و خاوەند و چەوخە و خاوەند و چەوخە و. ناوەڕوش قەرا ناشەو دیرم خەو ناشەو دیرم خەو ناشەو دیرم خەو. تیری دایتەلیم خاوەند و چەوخە و خاوەند و چەوخە و خاوەند و چەوخە و. ناوەڕوش قەرار ناشەو دیرم خەو ناشەو دیرم خەو ناشەو دیرم خەو. چابردی چابردی چەکردیە ناتی دڵتا پیرم کردی. چابردی چابردی چەکردیە ناتی چاوزان پیرم کردیە. دەیدا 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 هەیدا دەیدا. مەکتوبت ڕەسی کۆسمای کەوتەوە. متایبەتە بۆ ڕادیۆ گەریان. مەکتوبت ڕەسی کۆسمای کەوتەوە دڵی ئاگرت گلاورەی دیم دایتەینەوتەوە دایتەینەوتەوە. ئەرێ گیانە گیانە لە سێن و سایتە دۆستی جارانم. مەکتوبەکانت کشی سوزانم لە یەولا مەکتوب کلنەکەی ئەڕام دۆسیە گردومە و نزیکە لە لامە یارەیە. ئەرێ گیانە گیانە ساونە لە لاوە ئەرێ گیانە ساونە لە لا دڵم بشکێنی بەخت و تەختەکەی خۆشم بڕمێنیە یارەیە. ئەرێ گیانە گیانە سانە لە لام دڵم بشکێنی بەخت و تەختەکەی خۆشم بڕمێنیە یارەیە. مەگەر دوێتەکەی جنسەی حەواونیت ئادەم لە جەنەت بە زۆر دەرکردی وەخوەمە ئێمە برەمە هەیدا دەی بێدا ئەمە کەی دینە ئەمە. نەسرینە خاڵی پەروینە خاڵی نەخشینە. چەبردی چەبردی چەکر نییە ناتی چاوڕەش بیرم کردی. چەبردی چەبردی چەکر نییە ناتی دێتە گیرم کردیە. بەخۆشی هەمووتان. دیار ئەی بژی ئەی دەمت خۆش. گۆرانیەکان هەمووی خۆش بوون دەمی کاکە هەورازیش خۆش بێ. من بۆیە حەزم کرد مۆرتی لای خۆتان بە ینی بەڕاستی ئەو بینەرە بەڕێزانە هەر هەمووی هەریەکە و شتێکی نووسیوە چاوی یەک بەیەکیان ماجەکەین داوای لێبوردن نەکەین ئەگەر بە دڵی هەمووتان نەبووە ماشەڵا پەیوەندی زۆر بوو خۆشمان دەمەتەقێمان کردووە ئەرەوەڵا داوای لێبوردن نەکەین. خۆشەویستان من بە یەک گۆرانی هەردوو هونەرمەندی خۆشەویست هەردوو هونەرمەندی گەرمیانی کاک هەوراز و کاک دیار ئێمە کۆتایی بەرنامەکەم بە زمانەکەی تریش ئیەینە فلیقاندنی بەرنامەکە. دەستخۆشی بۆ کاکە ڕێبازی گوڵ بە هیوای ئەوەی جارێکی تر دوا نەکەویت و ئیشاڵڵا سەلاجەش و ناسووتێ جارێکی تر. برادەرێکم هەیە ماتۆڕی سەلاجە ئەگۆڕێ دوایی تەلەفونێکی بۆ ئەکەین. سپاسی کاک گۆرانی ڤیدۆ شۆخان ئەکەم یەک دیناری پێ نەهێشتووم بە قەبری مردوو. هەر ئەم سەرەکا بە سێ عەلاگەوەیە ئەمە بۆ ئەو ئەمە بۆ جڤات ئەمە نازانم بۆ کاکەی هاوار دەبی ئەڵێن ئەو دەغیلەی دوکانم ببێ بە 50,000 نایەڵێ. کاک بورانیش ئەڵێ داغانم ئەڵێ بەخوا جاری وا هەیە بە قەرز ئەڕۆمەوە. سپاس کاک گۆران بۆ ئەو ئیشە جوانەی ئەمڕۆ کە لەگەڵ کاک بورهانی بەڕێزا کردتان. بەڕاستی ئێسە سپاس بۆ خوا تەلەفیزۆنەکەمان بوو بە تەلەفیزۆن. بەڕێزان کاژمێر نۆی شەو وایە لە یوتوب و لە تەلەفیزۆنی HD گەڕیان ڕاستەوخۆ یەکسەر ئەم بەرنامەیە دائەبەزێت. دەستخۆشی بۆ کاکە ڕێباز کە بە ئەرکی تەلەفیزۆنەکەش و یوتوبەکەش هەڵەسێ چکا ئەو بەڕێزانەی کە ئێستە ئیشیان هەیە یا بە کارێکەوە مەشغوڵاتیان هەیە ئەتوانن کاژمێر نۆی شەو تەماشای کەن. خۆشەویستیم هەیە ئەوە چی لایەوە برادەرە؟ ئا کەوتم ئەو برادەرە یعنی جەزای ساز ئاگادار بن بە قەبری مردوم ڕێک ئەڵەی دیڤدە تو یاواکەی نامێنێ. دوێنێ ئێوارە خۆی بە منی وتی کاکە من یەک تۆز ئیشم بە تۆیە ئاوام کرد خۆی نەما ئەی وتم جاران وا نەبوو ئای یەکسەرە ڕوا جا قوڕ بەسەرەوەی دەردی کاک بوران ئەڵێ ئیشی پێیەتی. ڕێزمان هەیە بۆ کاک جەزای بەڕێز بەڕێوبەری گشتی کەناڵی ڕادیۆی گەڕیان و سەرۆکی ڕێکخراوی هونەرمەندان. باش دەست خۆشی بۆ کاک ئالانی زەڕب سپاس یەکەم دەست و چاوی خۆش بێ. هەر لێرەوە هەتا پایتەختی گەرمیان سپاستان ئەکەم زۆر مەمنونم بۆ ئەو ڕێزەی کە لە منتان نا عەزیەتتان کێشا ئامانج گیان بە تایبەتی جەنابتم زۆر عەزیەت دا ئیتر ئەبێ من و تۆ کۆنتاکمان هەبێ لەگەڵ ئەو گۆرانی بێژانی گەرمیانا چونکە نەبێ بە قسەیە بەخوا ئەوەنە نامە و message بۆ هاتووە کاکە تۆ بۆ گەرمیانی وتم بابە من حەزمە کرد ئەگەر ئیشم ڕۆشتایە هاتم لە گەرمیان دانیشتم من ڕێز و حورمەتم هەیە بۆ تەواوی ئەو هونەرمەندانەی گەرمیان کەلاریەکان کەرکوکیەکان ئیشاڵا لە خزمەتانا بم ئاوا بەڵام ماشەڵای لێبێ هونەرمەندە وە زۆرە جاری جاران بە قورعان یعنی وا نەبوو کاکە بەس ئێستا ماشەڵا ئەمەنە زۆرە و ڕۆژە بەجدی فۆڕمی پڕ کردبووە بۆ شوقە و شت ئەرێ وتم ئەوە بەجدیتە خەریک بوو یا لە سەقفەکە سێ جێشی دانابوو ماشەڵایان لێبێ و هەر هەموویان تەمەن درێژ بن ئیشەڵا بەڕێزان من تا یەکشەمەکەی تر و لەگەڵ هونەرمەندێ یا دوانی تر بەخوای گەورەتان ئەسپێرم سلێمانیەکی ئازاد و ئارام ئیشاڵڵا خوای گەورە بیپارێزێ لەگەڵ هەموو هەرێمی کوردستان و هەر چوار پارچەی کوردستان و گەرمیانە سەربەرزەکەی ئێمەش ئیشاڵڵا یەکشەمەکەی تر لەگەڵ هونەرمەندێ یا دوانی تر یەمە خزمەتتان خوحفیز بابە. شێ محەمەد لە مەدینێ هەنایەت بۆ دەردێنم شێ محەمەد لە مەدینێ یارم لە ماڵێ نییە بۆیە تا گوڵ چنینێ دەبم بە چەتری سەرت لەبەر گەرمای هاوینێ ئەی لەبەر گەرمای هاوینێ. ئوستادی گەورە. ئەی سەفارێکم لەبارە دەڕۆم وەک جاری جاران ئەبم بە هاوسەنگەر و هاوژینی خەفەت باران فرمێسکی خوێن دەڕێژم هەر وەکو تازێ باران وەکو مەکسیملیانوس بە خۆم و بە شەجیاران ماڵ و منداڵ جێ دێڵم ئەچمە ئەشکەوت و غاران هەموو عالەم بزانێ خەڵکی دێهات و شاران پەناش دەبەم بۆ خودا خودا خودای هەژاران سنوقێکی پڕ لە هیچ بێ قیمەت وەک ئاواران داینە هەشت کەس لێ قەوما لێی دوور مەکەون یاران لەگەڵ کاک دیار دەیڵێم ئەیڵێم وەک جاری جاران ئەیڵێم وەک جاری جاران. سڵاوت لێبێ. حەیاتم لە لایە و لایە ئەو لایە ئەو لایە ئەو لایە ئەو لایە چۆنی دڵێم هەروایە بە ماڵی عەبدوڵایە بڵغەوزەی لە بەغایە چەند سەیدم کۆ کردۆ لەنگەڵ حاجی و مەلایە نارمە خواز بێنی یارم بە حەقی ئەو خوایە خواز بێنیان بۆ کردم لە خوشک و براودایە باوکی دەڵێ نادەمێ منداڵ و مارینایە تاوانی باوکی نییە دایکی لێم تەوەلایە بەو غەوزەی لە بەغایە بە حسێنی کەربەلایە کاکە هەوراز نەناڵێ بۆی دڵم هەر تامایە لە بەنداندا نامێنم من هەورازم لەلایە کاڵە بورهان نەناڵێ ئەو ڤیدیۆی لە شاندایە ئەو تەسویرەی ئەو دەیکا یەکەمە لە دنیایە یەکەمە لە دنیایە. بۆ کاک گۆرانی ڤیدیۆ هەردە. بۆ کاک گۆرانی ڤیدیۆ شۆخانە. ئەی من دەرنابم لەو ڕازە لەو هەموو مەکر و نازە خوایە ئەوەم لەگەڵ کەی سەرکەوم لەو هەورازە بەلی ئەوی وشک و ماندوو ماچکەم مەچاوە بازە گەڵای دارم چەند زۆرە خۆشمەوێ بە ئەندازە گەڵای دارم چەند زۆرە خۆشمەوێ بە ئەندازە هانا یارە تازەکەم جوانی بەکرە جۆی تازە دێیت و بەلاما دەڕۆی بەسە ئەو مەکر و نازە بەژنت کلیلی وەرکە دڵپت وەک تەلی سازە چاوی من کاک بورهانە بەندە بۆ خۆی هەورازە پایەدار بێ کاک گۆران لەگەڵ خاڵە ڕێبازە لەگەڵ کاک دیار دەیڵێم بەندان دەڵێم لە ڕێزە ڕێزی گەورەم لەلایە بۆ من فەرمادەی هێزە سڵاو بێ لە کاک دیار بۆ من فەرمادەی هێزە. دەست خۆش. هەی بۆت دەڵێم لەو بەندانە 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 دنیا دەوران دەورانە گەلی دۆست و بێگانە یار ئاوێنە و من شانە یار کەو و من هێلانە مابەینی هەردوو مەنگی دل دڵەکەم دۆلانە قوربان دڵ خۆشم دەوێ هەسکەکەی لای خۆمانە باشەڵای لێ دەجوانە پەرچەمە ڕەشی ڕەیحانە لەیلا ئامانجان لەیلا بژێ دەست و پەنجانە هاوڕەز بە قوربانت بم ئەو بەندەم بۆ تۆ دانا دڵ خۆش بێ ئاڵۆ ئاراس جانم داوەر لەو شانە هەموو سەربەندەکانم خۆشی ئاڵ و گۆرانە من ئارازم خۆشەوێ بەڕاستی خانەدانە بۆ ئاراز و بران یەک نەبن ئەو دوانە بۆ ئاراز و بران. لەبەردا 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 فەقیانەی گرێداوە ئەو بەختە باشە کێیە داڵغەی پێوە لێداوە وتم یاری بەوەفا بۆچی زڵفی ژاکاوە وتی خەتای کەس نییە بۆ خۆم دەستم لێداوە ئەو سەر کوڵمە ئاڵانەت ناسێ پڕ پڕ لە ئاوە بەڵام بۆ هەڵمژینی وەخت و سەعاتی ماوە دەبێ بمکەیتە باوەش هەر وەک منداڵی ساوە شەوانە پاسەوان و ڕۆژانەش ڕاوە ڕاوە ڕەشماری کەسی زڵفت بە پۆل دەورەیان داوە ئەوەی دەستی هێناوێ ئەفعی پێیان وەداوە ئەوەی دەستی هێناوێ ئەفعی پێیان وەداوە ئەوە هەوراز بۆ دەڵێ شیعر و بەند و هۆنراوە لە 2000 تا ئێستا شکستم نەهێناوە کاک دیار لێرەیە زۆر ڕێزم بۆ داناوە بە هونەرمەندێکی گەورەم ئەمڕۆکانە داناوە کاکە ئامان دەلێیدا ئەو بەندە ئەوەی ماوە وەڵا دوای ئەو بەندە ئەوە دەکەین ماڵاوە چاوی من کاک بورهانە چون دوربینی داناوە پایەدار بێ کاک جەلال لێی دەکەمەو سڵاوە ڕێز و حورمەتت هەیە بەوەی کەم بە حەواوە لە دڵەوە تۆم خۆشەوێ خەڵکی نەڵێ ماساوە لە دڵەوە تۆم خۆشەوێ خەڵکی نەڵێ ماساوە مەمنونی کاک گۆرانم لێی دەکەمەو سڵاوە من بۆ پێ هەڵوتن نا هیچ کات نەکشێمە دواوە کاک جەلال خۆی دەمناسێ ئەو بەندانەم داناوە ڕێزی کاک دیار دەگرم هەتا هەورازیش ماوە بە یادی مەلازادە هونەرمەندێ تەواوە ڕێبواری مەلازادە لێی دەکەمەو سڵاوە وەڵا هونەرمەندە مێژوو نیشانی داوە یادی قادر مۆلیاسی سڵاو لەو کەڵە پیاوە من ئەو دوانەم خۆشەوێ بەوەی کەم بەحەواوە من ئەو دوانەم خۆشەوێ بەکەم بەحەواوە. ئێستاش بە ڕادەی گەڕیانم گۆرانی.